لە دوای موشکبارانی نوێی باڵۆزخانەکەیان لە بەغداد، ڕۆبێرت ئۆبراینی ڕاوێژکاری یاسایشی نەتەوەیی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا هەڕەشەی ئەوەی کرد کوژرانی یاراوڵاتیەشیان لە خۆرەڵاتی ناوەڕاست هێڵی سوورە و ئێران و هاوپەیمانەکانی لی بەرپرسیار دەبن. ئەو لێدوانە لە دوای کۆبنەوەی ئەنجومەنی یاسایشی نەتەوەیی وڵاتە هات بە سەرپەرشتی خودی ترەمپ و بەشداری هەریەک لە مایک پۆمپێی وەزیری دەرەوە و کریستۆفەر میلەری وەزیری بەرگری و ڕۆبێرت ئۆبراینی ڕاوێژکاری یاسایشی نەتەوەیی ئەمریکا کە هەمویان با تیمێکی گوێڕایەڵ و جێبەجێکاری فەرمانەکانی دۆناڵد ترامپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا هەژمار دەکرێن. چاودێران کۆدەنگن لەوەدا کە ڕەشەی نوێی ترامپ لە ئێران چەند هۆکارێکی هەیە، لەوانە گوشارە سەختابووریەکانی واشنگتن بۆ ملکەسکردنی تاران بۆ ڕێکەوتنێکی نوێی ئەتۆمی شکستی خواردووە کە نەکەر ترامپ بەڵکو و پێگەی کۆماریەکانی بۆ هەڵبژاردنەکانی کۆنگرێس بێهێز کردووە. شکستی ترامپ لە هەڵبژاردنەکانی سەرۆکایەتیدا و مایە پوچبوونی لە گشت هەوڵەکانی بۆ مانەوە لە کۆشتی سپیدا کە دوایەمینیان وەڵامی دادگای باڵای فیدراڵیە کە 2 ڕۆژ لە دوای ئاهەنگی ڕادەستکردنی سەرۆکایەتی جۆ بایدن ڕادەگەیەندرێت. ئەوەش حاڵەتێکی دەرونی خراپی بۆ ترامپ خوڵقاندووە، بۆیە لە کۆتاییەکانی دەسەڵاتەکەیدا بەدانانی میلەر بۆ پۆستی وەزیری بەرگری کە بەوە ناسراوە فەرمانەکانی ترامپ بەبێ ناڕەزایی جێبەجێ دەکات، زەمینەیەکی گونجاوی بۆ سەرۆکی ئەمریکا خۆش کردووە بە پاساوی پاراستنی بەرژەوەندیەکانی ئەمریکا قەیرانێکی گەورە بۆ سەرۆکی هەڵبژێردرا و ساس بکە، بە تایبەتی 100 ڕۆژی یەکەمی سەرۆکایەتیەکەی نوقمی قەیرانەکان بکە و تۆڵەی شکستەکانی بەو شێوازە لێ بکاتەوە. ترامپ چەندین جار جەختی لەوە کردووەتەوە کە ئێران مەترسی ڕاستەقینەیە لەسەر ستراتیجی ئەمریکا لە خۆرەڵاتی ناوەڕاستدا، بۆیە وەکو هەمیشە بڕیارەکانی چاوەڕوانکراو نین و مەترسی تێکدانی دۆخەکە جدیە. چاودێران بڕوایان وایە کۆماری ئیسلامی ئێران لەوە زیرەکترە بکەوێتە دوای ترامپ و ناتانیاهۆ کە هەردووچیان لە قەیرانی لەدەستدانی متمانەی گەلەکانیاندان. تاران بەو پیلانەی ئەمریکا و ئیسرائیلی زانیوە کە پێشتر بە تیرۆری زانای ئەتۆمی ئێران موحسین فەخیمزادە و ویستیان لە کۆتایی دەسەڵاتی ترامپدا ئەو وڵاتە پەلکێشی جەنگ بکەن تا ئیرادەی نوێی کۆشتی سپی نەتوانێت بە ئاسانایی بگەڕێتەوە بۆ ڕێکەوتنامەی ئەتۆمی. هەر بۆیە وتەبێژی وەزارەتی دەرەوەی ئێران ڕایگەیاند تۆڵەی فەخریزادە لە زەمینە و زەمانێکدا دەبێت کە تاران دیاری دەکا نەک واشنگتن و تەلەبیب. هاوکات لەگەڵەوەی کە پێگەی ئەکسیۆس باسی لەوە کردووە واشنگتن دەیەوێت باڵێۆزخانەکەی لە بەغداد دابخات وەکو هەنگاوێک بۆ ئامادەکاری تۆڵەسەندنەوە لە تاران، فەرماندەی ناوەندی ئەمریکا ژەنەڕاڵ چیسن ماکنزی ئەوەی بە دوورزانی ئەمریکا و ئێران بگەنە حاڵەتی جەنگەوە. لەلایەکی ترەوە سەرچاوەیەکی نزیک لە حکوومەتی بەغداد ڕایگەیاند ژەنەڕاڵ ئیسماعیل قائانی فەرماندەی فەیلەقی قودسی سوپای پاسداران لە ڕۆژانی ڕابردوودا سەردانی بەغدای کردووە و بەرپرسانی وڵاتەی ئاگادار کردووەتەوە کە وڵاتەکەی بە هیچ شێوازەیەک بەرپرس نییە لە موشکبارانی باڵێۆزخانەی ئەمریکا، تەنانەت لەگەڵ میلیشیا هاوپەیمانەکانی تارانیش کۆبووەتەوە و داوای لێکردوون ئارامی دۆخەکە ڕابگرن. لەگەڵەوەی وتەبێژی وەزارەتی دەرەوەی ئێران تۆمەتەکانی واشنگتن ڕەت دەکاتەوە و بە هەڵبەسترا و دووبارەی ناودەبات ئەمریکای لە هەر کردەوەیەکی ناحەکیمانە و نابەرپرسانە لە قەڵەمدا کە بۆ پەردەپۆشکردنی و حاڵەتە دەرونیەی ترامپ لە دوای شکستەکەی تووشی بووە تێیدا دەژی. Thank you very much.